سلاو هاوراني خوشويست. سلام سلام هاوراني خوشويست مطلم زانين او هاورانا من دينا نو ليفاكو بخير بين بخير بين بخير بن بو ناو لايفا كاز ورزو بخير بن كاك سوي بخير بي كاك اسو بخير بي كاك هاوري هانا خانم زور باشا توريم باسا ما عند سر جيري دسكردا من هاديم امرو باس لسر جيري دسكردا كاين جيري دسكرد توريكي زور زو گرمه لجهاني زانستا ميوانيم لايفيش مان كاك محمد كاك محمد لسر بابتا اخوان نويكي زوري بوا باري توجي نوي بوا زيات الباس لسر واكين جاگا كاك محمد ايسا ريكويست نيرم من بيهن مسروا زور باشا به زور اكسيتم كردي فما با السلام تشاني سلام تاغاران تشاني باش تشكر سلامتي يا خالد تاغادي كاتسان باش سلامتي يا خير يا خالد دستان خوش بو رقصنیم لایو سلاو و هاورانی که سیر من اکنو دو اتری جم ویدیو یا بینو زور باشا با من چومه نو باسه که تو از پیشکی بلایم با بایی کفچین نو باسه که چون که باسه که زو خولا شاید توان یک دو لایو یا سیر لایو من لسر ما به اما بشی یکمیتی که اگر پیشکی من بلایم پیشکی که زو قول دام رشتوا و پیوش در روانگی که رای کورتزوایل هیتی بس یکی زور زور یعنی بیگ پیکسل یکی زور گوری هیا بس لسر وقت که 14 میلیون سال میلیارد سال دنیا هیا 5 میلیارد سال یا 4 نیم میلیارد سال که که زوی هیا بلام لحیاتی یعنی لوی که جیان لسر گوی زوی هیا 3 میلیارد 3 و نیم تا 4 میلیارد سال دنیا که بگذاره بلام دواتر که هم جیانه علاستر بوه نزیکی 500 میلیون تا 600 میلیون سال ما پیش شتیک به نوی سیستمی که کواندامی دماری لناو لشی اجالکان پیکاتو شتیک که پیالین سیستمی عصبی ام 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 سیستم بوت جرخانه گوی که دواتر اما مشک من ببه مشک شده که زور یعنی رازه که زور زور گوریه که مروفیتی که اما چون کین مشک من چون کارکا و مشک چیا لیوه که تریش معنی به لگل نورولوژیست لسر اوی لسر بابتی مشک بلام این رو بسی او تکنیتا اکین که تی اکوشت بوی که لسه ای مشک باتا مشک بو که شده که سروشتی جیریه که سروشتی که مهمانا کمتر لسات سالا ام بابتا روژاوا جایستا منم هی بس بسین سر بسی خودی جیری دست کرد بس لسه توجینا وکن زور زوره کم جیری دست کرده ده توانه جیانی اما بگارد جیانی روزانه من کار من ایش من روانین من با جیهان اوی که ایما کین چی ده توانیم کین و به طیبتی لسردمی استایا که خیرائی زانست یعنی خیرائی پیشکوتنی زانست زور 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 زیادتر بوا بوی باسه که من لسر توری باسه که من لسر جیری دست کرده استادم پیام خواسته خانق با خانق برای نپیشواب لپیش عمل کاج محمد بناسیارم کاج محمد لسر جدید دست که کاری کرد واب لسر سیستم های جدید دست که یعنی کالگورگر تو باوی که سیستمی که سپیز رو کوگنایزیشن یعنی ناسینوی اخاوتن یعنی با بزمانی کردی ببید و تا تو با کردی قصب که تو کمپیوتر که لیت حالی ببید و تایپی که با کردی که تایپ گشته که بزمانکانی دیگه هیا استاج لفرانسا خیلی که دکتر اکی دخواند هر لسر بواره که پیوندی هیا بم باسی speech recognition من زیات نه ناسی نه پم خوښه کړ محمد اگر کوټه یک به بو ناسی نه خو بس کټ او جوات تر شین انسر توري بس کوم سپاس کاک هادي امن محمد یا ناوی نه ارا جاران جوینه ل خدمت تندم هر وکو اماجه تنکر لیست های خوندکاری دکترم لزنکای اوینیون لفرانسا لبواری زمستی کمپیوتر که او بواری لسری چل بومتا و بواری جیری دست کرده و
کارک پروژه کل سری کارک این بسی ناسینوی اخیوره با روبات که بلناو کارخانه کند لگل کریکار و لگل کسان لگل مروبا کن حال سکوتیه و یکی لگل پیوستی کن یا روبات و یکی کسکان بناسه تو پیجوی قسان لگل کت من لسر و بشه کار رکن که دبیت کسکان بناسه تو لخزمت تندم مشکوته یک سبارت به روشی استایم زور چاکه دست خوز به لپی جوای کپچین نو اوی که لکیو دستی پی کروژیری دست کرد من تارکم حال بجار دو لیره که لو پیش قیام به خود نوسی ده لسر اوی که لسر 352 کس پس باری بواری جیری دست کرد را پرسیان کردوا با اوی که بزن جیری دست کرد کاریگری لسر جیانی ده هتو یه مچیه به با چند سال ده هتو یعنی لجورنال که چپ بوا بپی روانینی ام 352 کسا دلائه تا سال 2024 جیری دسکر دتوانید گواستنوا لزمان اکو بزمانی که تر چی باشتر لیم بکن تا سال 2026 استی انشای گتوانید بنوست که لعستی خندکاری که دواناوندی باشتره تا سال 2028 اتوانید اتومبیل اگلی بخورید اتوانید کاری فروشیاری لفروشگاک بجه بیند تا سال 2031 نوسینی خوش فروشترین کتاب و تا کتابی که بسیلر کتابی که اما چجی دو بین سرنجی اما راب کشد تا سال 2049 پیگ داد کاری نشترگری که کاری که زور زور قرصه تا سال یعنی عملی که جراحی نشترگری تا سال 2053 و ام توجی نوانه بروان وای که شانسی که 50% هی که در تبایی بوارکن تا 45 سال دی که جیری دسکر پیجی اما بکویتو جا بویا مهم گرینگی باشه که نشان بدم که باشه که گرینگا یعنی روز یعنی امت واقعیانه کارمن ایشمن و تروانین من بودنیم استادیم خوش خوانق بخوانن یعنی عجول لسر عجول دیب نن باشه که من که چون که دو لایف من هی کات من زوره لیو دست پیب که این که ام باشی جیری دست کرده میجوکی اگر رتو بوکی کی اولین کارت اصلا وشای جیری دست کرده کیو هاتوا بوچی درست کرده و کی درست کرده بله جیری دست کرد وکو خوانی مروفکن با اوی که سیستمک درست کن که جیری ببید حوشوی خواین میجینه که درود ریجی هیا تنانت بیلوکه درست کردنی سیستمی لو چشنه هر یونانی درین او بوا بله هم اوی که استایم وکو جیری دست کرد این اصین میجوکه نگه تا 7 سال بموبر با یکم جار وشه جیری دست کرد سال 1956 ل ورکشاپ یک ل کالج دارتموز ل امریکا ل لاین زانه گناوی مکارتیو با کار هات و موشه یکم جار او پیش نیاری کرو ل ورکشاپ یکا ل پیش ورکشاپش تا با ماهای ده سال ل 1940 کنوا چند زانه و کو مکلاچ و پیتز حوالدن سیستمک درست کن که یعنی الهام ور بگرن ل مشکی مروف و سیستمی که دست کرد درست کن که حوشوی مشکی اما چون لراستی ها پیدره یک من هشتک به سیستم که دین و دوی اوی که هنده کاری لسر او پیدره و انجام داد و اما به باشیش نزنین او نقشه یا او فانکشنه که لسر ام پیدره و نکاره که چیه در انجام که در انجامی خواز روا به ام عدد و ام بیرا که پیشتر بوه یعنی به 1940 و اما لکتایکن 1940 حالا نکم ل 1949 یک کسک به نوی هب یارمتیه داد که متود گشوازک پیش نیاره که بای کم سیستم مکلاش و پیتز باسیان دکروه را پینرد فیر بکرد دواتر ل 1956 ل هاوینه که او ورکشاپ دان رت ل دارتموس و پیشنگان یو باره لیو کوب نوا و با یکم جار و شکل لیو پیشنگان رکرد او کاتا زور گشبینی که یک جاش زور هیا با جیری دست کرد پین و با زوی هشته که اما وکو مرو وکو بوناره که جیر اتوانین انجامی بدین ام سیستمانش اتوانین انجامی بدن جیری دست کرد و شکل Artificial Intelligence و به فارسیش پیلن هوش مصنوعی لبه بودید دواتر دوائی ماوی او گشت بینیه که امن هیان بود با درست کردنی سیستمه که زور بزوی حوشوی مروف هر کاره که اما با هوش من بتوانه یکانی مشک من انجامی این سیستمه کامپیوتر یکان انجامی بدن
بجورك بهیوه یک دروس به لقانه که خوکاری شوه که سرطا او گشبینی که امن بیانه پیان و مسئله کن زور سادن بلام دواتر بواره که بیرکاری دیت ناو و تیمانه گیند که بشکل مسئله کن ذاتن اونده آلوزن که اما هرچند بروکشش چیم آره زو باشا بعد فریای باشا کن مام که این توشا پس از این که جدی دستکش تکی نوعه اشته نیه مثلا 2000 سال بود به زور یک لزان است کن اگر اینو بود 2000-3000 سال هم پیش بلام جدی دستکش که شته کی زور زور نوعه او من زنی بلام است با بزمانی سازه بوم بله که جدی دستکش چیه و اتی مثلا اگر کسی بود بله بزمانی ساده ته شروعی ام دیار دیار که یالی چی یعنی جدی دستکش بتایبتی جیاوازی جیری دسکرت لگال جیری سروشتی چیا اما زانی جیری سروشتی شتکه کنا ناسرا و است نه زانی کو جیری سروشتی چیا بلان بر حال در ساکرنه وای کیوا شتکی زور سن زاکه شد بود که بو خوشم گرینگا و که ام ارتفیشال انتلیجنس تیوری کی بیردوزانه یعنی ریاضیه اما چون چون نه یم جیری دسکرت دغبته بزبانه کی ساده پیمان بلی مدل ریاضی کی چون چون نه یت چون پناسی کی بله لراستی ده یک پیناسه لبواری زنستی کمپیوتر ترسه یک پیناسه من نیا چندین پیناسه منه یک کمن به خیرهی پیناسه گرینگ کن بسه کن و گرینگ ترین یعن که اتوانت او میجوهی لجیری دست کرد درست و لخوی بگرد سرطا هر وقت خود زور به بشی هم اجد کرد که اصلا ایم وقت امروف که تک بخوام من اولین ایم جیری ایم خوش من هی ایم بس من چیه ایا براستی یعنی لبینی دو کسابی هنه دو کس خیلی بله ام کسان لو کسان جیرتره ام کسان لو کسان زیرکی زیادره یا نه تو بید پیوار یکت ببید بوی که تیب گیت براستی جیری یعنی پیناسی یک لیوه تواقع بتوانی و خلصانگان نه انجام دید اما سرطا بوی که بزنین جیری چیا ابید پناه ببینه براو پیناسانه که لدرون ناسی هم بلو جیری ایکن من گرینگ ترین پیناسه در روانگی خواهم و که در دوین پیناسه کنه بس یکم و کسی بنابی رابرت استرینبرگ که کسی که پیشنگه لبواری کاغنیتیف سایکالوجی یا درون ناسی معرفی او پیناسه اکد سیر کن که تک اما الان مروه جیره مبست من چیه مبست اوه که سه دانه کار بتواند انجام بده یکی که انوی که ام کسا بتواند شیکاری بکت، انالیز بکت و تا تو کمالک بابتی پی، کمالک شتی پی دید بو اینه بتواند لبین امانه حلسنگاندن بکت بله بو اینه کمالک دقت پیدا و کمالک تیبت پیدا و باشه مروه که ازاند ام دقیقاً باسی سیاسی اما این باسی شعر اما باسی ادبیه و امانه لیک ترجیه اکاتوه اما بجور جیری ام کاره اکات و اما پیلان کاری انالیز کدن و تا یکی ل کارکانی ایم وکو بونواری جیر اویا که ایم اتوانین انالیز و شکاری بکن یکی اگل تایبتمندی کانی بونواری که جیر که مروف بلین سرطوپی و بونوارانه بید اویا که بتوانه داب هیند بتوانه خلق کرد واته تو بابینا هنرمنده که تابلوی کنوی کشه تو هنرمنده که پرچه موزیک یا زنستمنده که لا بواری بیرکاری ها دتوانید قضیه ایک ثابت بکد بیروکه ایک اینوی پشکش بکد اما توانایی ده ندیه یعنی تایبتمندی دو هم با جیربون آوه که تو بتوانی ده بکنی تایبتمندی که گرینگ ایدر که استرنبرگ بستیه کد آوه که تو بتوانی زانیاری کلجه که تا ام زانیاری حل بگرید و لشوین ایک اینوی لبارودوخ ایک ایتره ام زانیاری بکر کنید استا رنگ به پرسید آیا ایم باو سیستمانه کنه یا نه جیری دست کرد براسی گیشتین بم ادعایا که هم بتوانین شیکاری بکنین هم بتوانین دا پینین هم زانسته زانیاری کلجه فیره بین لشوینه که نویا بکاری ببین من اتوانم با کتویجه را که باره بلام که بله هر کم لمسه لعنه پوش استا لنو سیستمکان جیری دست کرد را بدی هاتو جا عمل روانگی درون ناسی کیو اگر بین وانا روانگی خودی توجران جیری دستگیر چون پیناسه یکن گرین ترین پیناسه با بروی من بوی که با پیناسه زود درو دیرش نبیتا و پیناسه یکن که هر لحزار و نوصال پنجا یک زانه یکی گوره و پیشنگی بوار جیری دستگیر الان تورینگ بس یکد و
او کاتو تاخی کرنوه یک بحثه کرد. اولا اگر ایمه ام تاخی کرنوه انجام بدین و سیستم ایک برنامه ایکی کمپیوتری سیستم ایکی جیر لم تاخی کاری در بچید او درکت کم سیستم جیر و تاخی کاری کش یعنی اگر لسه دا سی حالتا کن سرکوتو بید بس بوی که یعنی تورینگ او آلت که بس بوی که ایمه بلین سیستم کم انجیر تاخی کرنوه که چونه وی دابنید که اسلام لگله اقصار کن من بچی ابزارم تو مروه که راستقینه یا تو سیستمی که کمپیوتری خیلی که دیگه مقصد بید باشا؟ بلا من باید تصور که تو من وینه تو نیه من دنگی توشم قد نبیست و با یکم جاره من لگل تو قصد وینه تم نیه دنگی شد یکم جاره بیستم یا خریکم چطد لگل کم و تو روباته بید ام روباته اتوانه چخاره انجام بده یعنی تو ابد لزمان تیه بگی تو ببتوانی لرگی زمان و پیوندی درست که لگل کامپیوتر یعنی لگل من یعنی توبت وکو ایجنت وکو بکره که جیر بتوانید زمان بکر که یعنی جا چه با نوسین بید چه با قصه کردن بید و اما بشه که زال لجیری دست کرد پیگه یعنی که پیوان پیواجوی زمان یا لنگویج پروسیسنگ اما لقه که گوره لخودی زنستی جیری دست کرد دواتر من دیم سوال به تو پرسم من بوینه به تو هم که بویند من لیده پرسم که بسی مثلا اوه کم که امرو لفرانسا بویند باره نبارد نرمه باره نگه باره با تو اتوانید لما زور شد به قولی درب کشی یعنی اکم گیری بکید و تو با اما بتوانید بلگه هنانوید ببید اگر هوای خوش بید فلانه فیسر رواب و تو به یعنی بتوانی لو زنیار یعنی که پد را بتوانی شتکی نوی در کنید اما تایبتمندی دومی سیستمی که جیره و تو با اوی که بوینه او زنیاری که حتی با اوی که بتوانی لرای زمان و پیشانی بدهید ابید ام زن ام بوینه تو استا کاملا گوشه ام وشانه ابید لناو کامپیوتر که پیشان بدهید ام برنامه یا ام سیستم جیره به بتواند ام زنیاریانه به شوه یک بنوینه یعنی پیالان دیتا ریپریزنتیشن به شوه یک پیشانی هم در کامپیوتر امش بشه که گوره تری جیری دست کرده و سر انجام من کامال اکشد که به تو بلم تو بتوانی لمانه فیر ببید و یعنی لوشتانه که من بتوانی لمانه فیر ببید و اتا یعنی سیستم یکی جیر ابید هم زمان بکر پیند هم بلگه بهند هم فیر ببید و هم بتواند او زنیاریانه به شوه پیشن بدهد لخواه جا اگر بمانه بید هم سیستما استا یعنی با هم بایی که سیستما که جیروه پیویس نیه تو ببیند اوان بلا تورینگ تستکه کامل اکد تستکه تواه اکد اله دوائوه که زنی ما سیستما که جیره هم سیستما به لگل تو حسو که اوت کد دوائه بیتن او دنیای واقعی و به لگل تو حسو که اوت کد گرینترین شد که پیویستیتی اوه که ببیند و اما استاد دیسان اوله که گوره تری خودی زنستی جیری دست کرده بینایی ماشین بتوانه ببیند و سر انجام دوی اوه که تو ام جیریت بو توایم تایبت مندیانت بو او بتوانی کارگ انجام بدید و اما به تروباتیک اما نه پی کوا بگیشتی وقت تو سیستنه که درست رو کوا که امروف حلسو کوتک اما گشتگیرترین و بلین جامعترین پیناسه که ما توانین با جیری دستگیر و با سیستمی که جیری دستگیر بمند پیناسه تریش همی که پیناسه کنه و که سیستمانه و کمروف بیر بکنه اما بد با روانگه که کاغنیتیو یا کاغنیتیو ساینس یا روانگه زانستی معرفی که روانگه که تره و هاولا ده سیستمی دروس کد که و کمروف بیر بکنه با کرتی و که اماجه بلام دو دانه پیناسه گرینگی تر که هن بلا نک به اندازه و پیناسانه تر برینگ اوه که ام سیستم جیره بتواند حسوکوتی اقلانی انجام بده زیادتر نه حسوکوتی اقلانی مبسته و بپی یا ساکانی منطق بجوله تو و سر انجام اوه که بتواند منطقی فکر بکه تو یعنی او یا سانه که پیرویان لیه که بشوی منطق یعنی پیروی لمنطق اما او بگشتی باس جیری دست کرد یعنی زور با کرتی بایی که بینران من با قوله کسر یعنی نشوید و باشترین پیناسا و یکی ایم سیستم درست کنیم و کمرا فالسو کب کرد
من پێم خۆشە باسی ئەو هینە بکەم. ئەو ڕێکۆرد بایلا پێناسیەکی زۆر زۆر سادەی هەیە لە ژیری دەستکرد. بە نظرم لێرە باشە باسێکی دەکەین. تووشا مەسەلەن ئەو ژیری دەستکردە چەندینانە قۆناغی هەیە، هەندێکیان ئێستا ینی نیمانە سیستمێکمان نیە کە ئەو کارانە بکە. بەڵام ئەو شتێک کە ئێستا ئەندازیارەکان کەڵکی لێ وەرەگرن، مۆدێلە کە بەم سادەگیە کە تەسکێک لە نەزەر ئاگەگری کارێکی زۆر زۆر سادە کاتت پێ ینی بۆ نمونە دانانی شتێک لە شوێنە یا دۆزینەوەی ڕێگایەك لە ڕۆباتێک لە شوێنێک ڕێگەی خۆی بدۆزێتەوە، یا وێنەی سەگێک لە ناو هەزاران وێنەی ئاژەڵانی بناسێتەوە. تۆ چییەکەی تۆ دەی بم وەکو مناڵێکی قۆناغی سەرەتایی دەیت فێرکاریەکی بۆ ینی فێرکاری نمونەی حەلشودەی بۆ دانی نمونەیە کە حەلکراوە لەوە پێش پێی ئەڵێ ئێستا تۆ مناڵەگەت فێری بکەی چیەکەی ئەوە لە پێش ئادەی شتانێکی پێی ئەڵێ کەوانە نمونەهاکن کە لەو پێش بەو سیستمە دراوە کە فێر ببێ. ئەو مناڵەی شتریە فەرز کە بۆ نمونە شتێکی زۆر زۆر سادەی فێرەکەیت پێی ئەڵێ کەم شتاوە حەلە بێ، ئەم شتاوە حەلە بێ، بەد نمونەی زۆری پێدەدەیت. دواتر کەم قۆناغی فێرکاری تەواو کرد تستیەکەی وەکو ئیمتحانێک، وەک چۆن مەسەلەن لە ئاخری کلاسەکانی ئێمە کویزێگەگرین کە نمرە دەین، ئەگەر ئەو نمرەیەکی ئاستێکی تێپەڕاند ئیتر مۆدێلەکە ئامادەیە بۆ ئەوەی کە بچی کەڵکی لێوەربگری. ئەمە شتێکە کە ئێستا بە زۆر زۆری لە ناو دنیای ئەندازیاریە کەڵکی لێوەرگرێت لە گوشیەکانمانە لە ئینتەرنێت لە ناو تەواوی ئەپلیکیشنەکانە ئێستا کاریگەری زۆر زۆری هەیە. بەڵام ئەو شتێک کە تۆ باسیەکەی باسی دووسەر لەوەڵ بەرەوسەرترە، باسی ئەوەیە کە ئەم مناڵە کە زانی مەسەل ریاضی فێر بوو لە کلاسەکەیە بچێ و زانیاریە ریاضیانە برێ لە کلاسی جوگرافیاش کەڵکی لێوە بگرێت، لە کلاسی فیزیکیش کەڵکی لێوە بگرێت، دواتر خۆی پرسیار دروستکا بۆ خۆی. ئەمانە ینی تۆ ئەبێ وانە جیا بکەینەوە پێکەوە. جا ئێستا من پێم خۆشە بچیتە سەر ئەو باسەی کە خودی ئەو فێربوونە، ینی بابیێنینە بەرچاوی خۆمان مناڵەکە، ئەم مناڵە ئەیهوێ شتێک فێر ببێ نمونەی حەلکراوی پێدەین. ئەم فێربوونە چۆن چۆناهی ڕوودەدات؟ واتە ینی فێربوون مانای چییە لە وەختێک گەڵێن ژیری دەستکرد شتێک فێر بوو، فێر بوو کە وێنەیەک بناسێتەوە، زانی کە جیاوازی نێوان تاکسی و سەگ چییە، مەسەڵەن لە خیابانە لە ناو ترافیکایە، یا مەسەڵەن بۆ ئەوەی کە ینی ئەم ناسینە کاڵی ناسی فێربوون و ناسینەکە لەگەڵ یەکایە چۆن چۆنایی تێکەڵە بێت و ئەو پرۆسی فێربوونەمان بە زمانی سادە بۆ بڵێت چۆن چۆنایی ڕوودەدات. زۆر باشە ببڕۆم ئاماژەت بە لەو کۆی ئەو لایەنانە ژیری دەستکردا کە من ئاماژەم پێکرد. پێم وایە باسی لە گرنگترین شت کرد لە ژیری دەستکردا بۆ سیستمێکی ژیری دەستکرد کە فێربوونە. هەر ئەو نمونەی کە خۆت هێناتەوە، مناڵێک لە سەر شەقام کاتێک بۆ وێنە دوو جۆری ماشین ئەبینێت، دوو جۆری ئۆتۆمبیل ئەبینێت، ئەمانە لێک بکاتەوە، یان دوو جۆری ئاژەڵ بۆ ئەمە سادەتر بێت بۆی سەگێک و پشیلە ئەگەر بینێت. تۆ تەسەور کە ئەو مناڵە کە قەت ئەمانەی نەبینیوە یەکەم جار پێی پیشان بدە نازانێت سەگ چییە، نازانێت پشیلە چی. دواتر کە جارێک ئەمەت پێوت، یەک جار ئەمەت پێوت، ڕەنگە هەر ئەو کاتە لێی بپرسیتەوە بزانێت کە بەڵێ ئەمە سەگ ئەوە پشی. بەڵام جارێتر لێ پرسیتەوە بینی نا ئەمە نازانێت، هێشتا لەبیری نەماوە و دیسانەوە تێکەڵیان. دوو جار سێ جار کە دە جار کە پێدوێت بەرەبەرە فێرە بێت لە هەر کام لەمە نابێنێکی بۆ دروستە بێت و فێرە بێت. ڕێک هەمان شت بۆ سیستمەکانی ژیری دەستکرد. جا دوای ئەوە تۆ تەسەور کە ئەو مناڵێک تەسەور کە کە هێشتا نە سەگی دیوە نە پشیلە دیوە لەگەڵ مناڵێک کە دیوێتی فێریشی کراوە ئەشیان ناسێت، گۆڕانێک دروست بووە. یعنی یەکەم شت ئەوەیە کە گۆڕان دروست بووە. ئەمە زۆر گرینگە، یعنی ئەم مرۆڤە، ئەم مناڵە ئیتر ئەو مناڵەی پێشووتر نییە. یعنی یەکەم شت لە فێربوونە گۆڕانە، بۆ ئەو گۆڕانە ئەکرێت ئەو مناڵە هەم هەڵسوکەوتی بگۆڕێت بەرامبەر بەو ئاژەڵە و هەم بیرکردنەوەی بگۆڕێت. واتە گۆڕان لە فێربوونە یەکەم گرنگترین لایەنی فێربوون. دوای ئەوە ئەم گۆڕانە لە چی ئاکرێت؟ یا لە هەڵسوکەوتی ئاکرێت، یا لە بیرکردنەوەی ئاکرێت. وەکو وتم ئەگەر ئەم گۆڕانە ئەگەر بێت و دوای ماوەیەک لە بیری بچێتەوە و بچێتەوە سەر هەمان شتی سەرەتایی کە نەیەزانی، ئەمە دیارە فێربوونەکەی کێشەی هەیە و سەقامگیر نییە. سیستمێک ئەتوانین بڵێن فێر بووە، سیستمێکی ژیر کە ئەو شتەی فێری ئەوێ ستەیبڵە، سەقامگیرە، دوای ناچێتەوە سەر جێگەی بڵێن ئەمڕۆ بە پشیلە بڵێ سەگ بڵێ پشیل.
تشتەکان تێکەڵ بکات و سەرنجام ئەمە چۆن فێرەبێت ئەمە لە پرۆسەیەکی ڕاهێنان ئەمە بە گشتی پێناسەی فێربوونە لەناو مرۆڤە و ئەو سیستمانەی ژیری دەستکردیش ڕێک هەمان ئولگو هەمان سەرمەش کە بۆ مرۆڤ هەیە ئەمەیان وەرگرتووە بەرەبەرە لە کۆمەڵێک زانیاریەوە بەرەبەرە ڕادێن کە ئەم جارە دێن بۆ وێنە وێنەی سەگێک بە پشیلە ئەناسنەوە پێیانە وترێن نە خۆت دەستکاری بکە خۆت باشتر بکە جارێکی تر دێتەوە ئەم وێنە ئەبینێت ئەم جارەی باشتر ئەیناسێتەوە بە هەمان شێوە دوای ماوەیەک لەم ڕاهێنانە سیستمەکە ڕادێت و فێرەبێت ئەمە بە گشتی باسی فێربوونە لە ژیری دەستکردەوە لەمەوە شتێک ئەکەوێتەوە بە ناوی فێربوونی ماشین کە باسێکی یعنی باسی هەرە گرنگی ژیری دەستکردە کە پێم وایە شیاوی بەحث کرد زۆر باشە ئەگەر بگەڕێنەوە بۆ سەر ئەو بابەتی کە داساکردنەوەی سروشتە زۆر سەرنجڕاکێشە بە نەزەرم تمشا مەسەڵەن ئەوەی کە مێشکمان دواترە چینە سەر بابەتی مێشک وشتە کە تاتون تمشای مێشکیان کردوە بینیانە ماشینێکی ئەلکتریکیە یعنی سریە هەندێک نێڕۆنی تایە لەناو ئەو نێڕۆنانە پاڵسایەکی ئەلکتریکی دێت بەم لەولەیە بەم پاڵسا ئەمە نازانین کە چۆن چۆن ئایشە 86 ملیارد نێڕۆنی نێڕۆن لەناو مێشکی مرۆڤ خۆی جێگرتووە پەیوەندیانە هەر کامێکشی لەگەڵ کۆڵێک نێڕۆنی ترا پەیوەندی هەیە پاڵسایەکی ئەلکتریکیە نێرم بۆ یەکترە وە کۆی ئەم پاڵسانە کە پێکەوە پەیوەندیان هەیە ئەبێتە پرۆسەی فێربوون لانی کەم شتێکە کە ئێستا مێم لە مێشکی زانین مێشک شتێکی زۆر قوڵە ئەندازیارەکان هاتوون لەم سیستمە مۆدلێکی ڕاضیان بە خۆیان دروست کردووە یعنی وتیانە کەواتە مێش کەوا فێرەبێ ئەمە بین مۆدلێکی ڕیازی بیرکاری دروست بکەین و ئەو گۆڕینە بە پەیوەندی نێوان ئەو نێڕۆنانە بگۆڕین ببێتە فێربوون و ئەو مۆدلە ڕیازیە جیالەوەی کە مێشک وا کارەکات یا وا کار ناکات وە توێژینەوەکان بەردەوامە بارحاڵ ئەم مۆدلە بیرکاریە ئێستا خەریکە بۆ ئێمە جوابێتەوە یعنی لە دنیای ئەندازیاری ئەمە بەردەوام خەریکین کەڵکیان لێوەرگین بۆیم هەیە باشمە باسی سەرەوەی کە ئێستا کارمان نییە ژیری دەستکرد زانیمان کە چییە زانیمان لە کوێ دەستی پێکرووە ئێستا یعنی نەقدی باسی داهاتوو نەکەین ئێستا چی پێکراوە خەڵکی چییە یعنی ژیری دەستکرد سیستمێکی چۆن وێنەی خەڵک دەناسێتەوە چۆن دەستمان تێدەگات چۆن بۆ نمونە ئەم ئەپلیکیشنانە چه کەڵکەیەکی لێوەرەگرن چەندانە نمونەی ڕۆژانەی ژیری دەستکردمان بۆ باس بکە کە تۆزە باسەکە بۆ کەسانی کرد لەگەڵ ژیری دەستکردا پەیوەندیان نیە تێبگەن کە هەر ئێستاش پەیوەندیان هەیە یعنی وان نیە کە شتێک بێت دوور بێت پەیوەندی بە چواردانە زانستمەندەوە بێت لە زانکۆکانە وەکو ئەوەی کە ئایا پەیوەندیان پێوە هەیە یان هەمووانە کە ئێستا سەیرمانەکەن پەیوەندیان پێوە هەیە ئەمووانەی کەڵی لە ئینستاگرام لە فەیسبوک لە تۆڕەکۆمەڵایەتیەکان وەرەگرن پەیوەندیان هەیە هەمووانەی کە مۆبایلیان هەیە لەگەڵ ژیری دەستکرد پەیوەندیان هەیە و کەڵکی لێ وەرەگرن بۆ وێنە ئێستا مۆبایلەکان لەم دو سێ ساڵی دوایی یا دەکرێت بڵێن هەمیان ناسینەوەی پەنجەمۆر یا ئەسەر ئەنگوشت ئیترەوە پێم وایە بەشێکە لە زۆربەی مۆبایلەکانی ئەم دو سێ ساڵە هەر کامێک سادەترین کار کە بۆ وێنە بینەرانمان کردی بێت یان ئێستا ڕەنگە زەحمەتیان کێشا بێ استفادەیان لە پەنجەیان کردبێ بۆ کردنەوەی گوشیەکەیان ئەمە یەکەم کار کە کارێکی ژیری دەست کرد ڕەنگە ئێستا کەمونیتۆ قسەکەیان من نازانم لە پشتەوە ئینستاگرام یعنی شێوازی کارکردنەکانی چۆنە بەڵام ئەگەر تۆزێک هاژەهاژ یا بە قەولێک شەخشی لە دەنگی من یا تۆ لابردی بێت و ئەوان ئەیبیستن ئەمە دیسانەوە کاری ژیری دەست کرد ئەمە هەر بۆی کار ئێستا لەم لەحزایم خەریکین کەڵک لە ژیری دەست کرد وەرەن بەڵێ ئەو ژاوە ژاوە یا ئەو نۆیزەی کە لەسەر دەنگەکان بێت لای لەوەش بەولاوەتر ئێستا سەرنجڕاکێشترین کارەکان بۆ وێنە ناسینەوەی دەنگە ناسینەوەی ئاخاوتن مەبەستە ناسینەوەی ئاخاوتن تۆ شتێک کە بە دەنگ وتراوە ئەمە قسەکردن تایب بکەیت باشە ئەمە یەکێ لە چونکە خۆتان بۆ بە زمانێکی زۆر زۆر سادە بۆم بڵێ کە دەنگ لە مەسەل لە حەنجەرەی منەوە دەنگێک دێتە دەرەوە ئەو دەنگە من لە ڕوانگەی مەکانیکی وەڵێم یعنی تۆ هەندم ئەتۆم لە هەوایە خەریکە تەکانەدا ئەم پرۆسەی بە سادگی بۆم بڵێ چۆن ئەبێت بە نووسراوەیەک لەناو کۆمپیوتەرە زۆر چاکەسەرنجڕاکێشە ئێمە لەواقع سیگناڵێکی دەنگ سیگناڵێک مانەیە سیگناڵێکی دەنگ
ام سیگنال اشتک بنوی کارتی دنگی کم علی نو گوشی کم علی نو کمپیوتر کم علی اما ورگرد ام سیگنال انالوگا و تا به شوازی شپولا ام شپولا اگارین با شوازی دیجیتال اما اکین با کوانتیفای اکین اکین با جماره دوی که همه اکر با جماره اما باش باش اکین منو تو که قصا اکین اما با شوی با قولک برا قصا اکین ام زنجیری ده اما باش باش اکین لناو هر کاملن بشانه یا لناو هر کاملن بشانه یا کمالک زنیاریه با این امن ل یک ثانیه اوشه گلم دلم هادی اما لم یک ثانیه سیگنال یا اوشه هادی هه اما یکی با این ساده ترین شواز اوی که بین دنگه کن هه دل یه بناسینو جا رنگا هندک حالا پلا من ببیل ناسینوی ام دنگانه با این رنگ پیتی که هم جگار که بکن باشا؟ نه اما لکمالک زنیاری بله بله چی نبوده کاری کنی و بله بله چی نبوده کاری کنی فقط بوم باسی اوب که بوی کم سیستم فرکن چه تی دیتا کن توکر بو فرکر یکی چون چونهی بو و چون فره به دنگی جنوبیا و لناو دیتا کن تانا توایو دنگانی تیا بو نمونه دنگی جنوبیا فرقه که دنگی نفرک بو نمونه لباشور و لراشالات فرقه که کسی که لدیهات کسی که لشار فرقه که جیوازی مانه بیا زور زوره ایوا بو فرکاری چی تان کربوله یا کسی ریو جیری دست کرده بکن سیستم که تان مدل هایی که جیری دست کردی تیاب و مدل بیکاری تریشی تیاب و من نگذاریم نم هفتشی نصر دیتیل کنی بس یه دیتا کم با کشاد با خلق آزار تسرن زاکس آه. بچون لبیر ما دنگی کی زور نکو کرده و رکورد تان کردن بله هر بگر اینا باشت از ساده سرطایی که اوت من تو اگر منال ویانه پشیلو ساگه که ندیوید نه نسته تو باشم هر کاملم سیستمانه جیری دست کروان تو سیستمه که جیری دست کر کرا هنی با وینا هر استا کسی که لدهات اکی بانه یا اگر با یکم جار کسی که لدهات اکی سنه ابینه هر بکشن بسورانی قصه کن با یکم جار اما ابینه احتمالی زوری هی لزور وشه یکتر تینگر لگو کسی که لدهات اکی هولی را و امانه قد پیوندیان نبو به لگو یکتر و یعنی لرگه میدیا امانو امانه نبیست بید بوینه بنزاراوی هولیری بنزاراوی محواتی بنزاراوی سنهی یکتری هم نبیست بید باشا بوینه تو اگر ده تبیدم سیستم جیره تو بتواند همو امانه بناسه توا ابه بتوانی همو نمونانه که پیشم بید بوینه تو ام دنگ اکمان هینا ات من بوینه لم پرچه دنگه لم توز لم سیگنال دنگه ام کلمه تیه بوینه لم سیگنال دنگه کلمه هدی تیه جا اما جنک به جیوازی که هایلی منالک به جیوازی که هایلی کسی که هولیری به شوازی در بروی نکه رنگ جیواز به کسی که سنهی هر بم شوازه بایی تو بایی که بته به باشترین شوام سیستم را پینید ابید به همو امور دکاریانی فیر بکید و اما با امش راسته یعنی وانا زنیم که اما زور جیرترین لو کسی که وطم کسی که محواتی کسی که سنهی نبیست پیچوانه اوانی شب کشن درست. دوباره باشه. بعدش نسر رو پرسیار کنم که من یک شد بولم. من چیکی زور سرنج را کش بولم لیره. یک دانه برنامه که دو سال ما پیش به حالا نکنم. یک دو سال دوایی بوی که بزنیم که چنک پیش کاتن دم واره و دستات و با زمان انگلیسی جرنوس کردنی فیلم کاری که زور سخته. استا هر منو تو بین با زمانی کردیش فیلم جرنوس کن حالا هاتون لامریکا کاملا کسی یعنی نه وای که اصلا سپاری او بون فیلم جرنوس و خوشن زمانی یکمیان زمانی یکمیان انگلیسی بو هاتون فیلم انگلیسی جرنوس هاتون ام کاریان با چند کس داو و هاتون ام کاریان با سیستمی که جیری دست کرد داو و سر از غاکش او یا که جیری دست کرد لکاری که او آواز را پیش مروف کلتر تو و خلاو اول ریکورد ویلا او دوایت دواتر چی نسل باسی و انا واقعا براستی مترسی داره ده هتوی چیزی دست کرده توانه مترسی دار به چون که اگر لسری بوار اب توانه دهنان اکپاد که لدهنانی ما زورتر به چون که لسری بوار اب و نمونه مروف دخوید یعنی پیوستی بوی بخوید پیوستی غذاب خواه پیوستی بوی که اسراحت کرد همو کات نتوانه توی جینات کرد بلام اگر کسی کسی یعنی امش تک دروس کن که لپیش ام او بی کاتا و هاو کاد دست یعنی دستی بگاد بتوای او زانیارانی که لسر هیال هیا دستی بگاد بتوای او
او پیشکوتنانی که لناو دنیا زانستی استایه هیا زور زور مترسی داره بی بلان با من دوباره بحثکه دا بزنمو بسر و بواره که توری دسکرد توری دماری دسکرد که لناو جیری دسکرد نزوری بیستین چیه و جیوازی لگل او توری دماریی که لناو مشتاهی جیوازی کنیان چیه توری دماری بزمانی ساده و سروشتکی که من بیلم بسی سیستمی عصبیه سیستمی عصبی مروف کرد و تمام شد 6 میلیارد نیرون لنام بشکه و بون من لیره که تو ملتا لیره و سیستمی که اینپوت و اوتپوت هه یعنی پدرایی که درشوی که دستوری لمش تو که پروسس کرده و این رد با مسئول کانت و مسئول کانت کوه کاته یا یعنی دستوری که دب لشت بر قاشت وی ام نیرونانی که لمش کیم هن توری که دماری پیان الان او تور دماریه توری دماری سروشیه لنا آشلا کانی شه یا بون من جمارکانیان لناو هنده بوکالای دریایوشتا مثلا 100,000 50,000 لهنده که 4 ملیونه 20 ملیونه جمارکشیان زور شد نشانه با نمونه من با خون زور سران زراکش بود چوشا ما کربم هینا ای فیلی که افریقایی تو جماری نیرونکانی لهین زور تره لمهینی مروف زور تره وانی جماری نیرونکان اگه زور به ایتر و تزورشتی که یالوزه جا الان پیم خوش بزنم او توری دماری دست کرده یا اون نیران نتورکه ارتفیشیال نیران نتورکه که بس یکه این جیوازی لگه سروشتی که چیه و اصلا لبناخو چیه مثلا توره که تور بیریشتی مثلا مسیگیری وشتا که بینه چیه با چی پیالان تور دمار اما نم بود بزمانی که ساده باشم بود بازارا زور چکه اما هر وقت خودم عجد کرد لناو مشکیم یا 86 میلیارد یا برابر 100 میلیارد لم یعنی خانه یا سلول هیا کام سلول آنها هر کامان پیان و ترد نورون و ام نورون آنها لگال یکتر پیوندیان هی ام نورون آنها پیام گنیرن با یکتر ام پیام یا الکتریکی یا شیمیایی یا که یعنی استا او مدلی که بس یکن زیادتر الکتریکی جا اما انا اتوانن بو انا توکاته که هسته کته بو انا خمباره بیت بشه لناو مشکی تو دیت یعنی معجوله یا پرچه لناو مشکی تو لام نورانه لام خانانه پیکا و پیوندیانه چاله که بن و ابن با های وی که تو هسته که نخوش بود روزه بیت یا هسته که خوش با همان شو یعنی ابینی یا ابیستی هاتون علم پیوندی نوان خانکان لناو مشکی مرو و کل که اول گرتوه کشته که هاو شو دروز کن یعنی کمالک خانه اهنن ام خانانه بدوه یک دهنن و امانه کمالک پیام ادن بیکتر و ام پیامانه چالاکن جا لناو سیستمی مشکی مرو و او پیوندیه لرگشتک بناوی سیناپس ام پیوندیه دروسه بید و او زانیاریه که لراستیه اما فیری ابین و لناو مشک مانه لویه پاشکوته بید لرگه او پیوندی نوان خانه کنه هاتون کلکن لام مدله ور گرتوه این هویت همان زانیاری لنوان او خانه دست کردانه دروس کن که لسیستمه که لراستیه نورانی دست کرده یعنی دروسیان کرد و سیستمه که و این هویت زانیاریه که لپیوندی نوان او خانانه حل بگرد و اما هر کاتک اما ام زانیاریه که لیره حل گیره کاتک بوی انا تو تصور کرد این یکی خطوه سبه نزم بوی بجوه این نم استاد دنگ خرابه اوکی قصب که من توجه دنگت خطوه سبه نزم که شده چیه تیوه دارم باش بد اوکی جا اما بوی انا کاتک تو تصور کرد یعنی مشکی اما فیره بید کاتک که پیدره لدر آدید الله اگر اما او بوبم رگا عربم مسیره علی نو نورونکان ته پر یعنی او کی استا اما لا نورولوژی و لا کاگنیتیو ساینس و دسمانه نو او ابد به های درسونی خمل یعنی لنام رو هم شد لا نو ام سیستم دست کردنه ه او اگر ام کدراو بدن بم حالته بم مسیره رو تقدر اما ابد بخ بم مسیره رو ابد بخوش حال و اما لدرجایی زمانه لدرجای زمانه ام تورانه ام تورا دست کردنه فیره بین به همه شو که مشک فیر بود و بشه لم تورا چالاکه بید یعنی بشی با قول قلین چینی داره یعنی دو چین که در چی لده تا در بشه که چالاکه بید بمشه و تورا نورنی کن کرد
زۆر باشە با بچینە سەر باسێکی زۆر سەرنجڕاکێش تووشام تۆڕە دەماریە گەپ بچیتە ناو بناخەکەیەوە بیرکاریە یعنی ئەو پەیامانە کە لێرەوە ڕۆندەم نێڕۆنەوە چێ بۆ نێڕۆنەی تر ژمارەیەکە عەدەدێکی تر وایە لێ ئەو شتێک کە لەناوەندا زیارە کەڵکردین ژمارەکە یعنی عەدەدانە سریە بەڵایان بەسەر ئادێ لە ناو تۆڕە دەماری دەستکردەیە لە شتێکەوە چم بن بۆ شتێ یعنی فەرد بۆ نمونە یەکی پێدەین لەولا چوارمان پێدا لێم لا دوو پێین لەولا مەسە هەشتمان پێدا یا لەم لاو وێنەی پێدەین بۆمان کلاسیفایەکە ئیتر تۆزێ ئاڵۆزتر بێت تۆڕواتە سەرترەوە بەڵام هەوێت من بۆ خۆم پرسیارێکی زۆر بۆم سەرنجڕاکێشتم هەوێت لە تۆزی بپرسم باسی نیورۆلۆژی فتیسەکەین ئەو میوانەشمان کە هەیە ئینشاڵا لەسەر مێشکوانە زۆرتر کارەکەین بەڵام تۆ چیت باسی ئەم لەسەر ئەم ئارتیفیشال ئینتەلیجەنتە کە خوێندنەوەکەی سریە پرۆژێ پراکتیکاڵ یعنی هەر ئێستا بەردەم مەسەلەن لەو دانە کە بۆم باس کردی برین مەپە کە ئێستا هەیە ئەن هەوێت شتێک هاوشێوەی مێشک دروست بن مێشکی مرۆڤ ئەو من بۆم سەرنجڕاکێشە بزانم ئەم پرۆژانە چاچە قۆناغی چوونەتە پێشەوە مێشکی مرۆڤ چونکە بۆ خۆم لە ڕوانگی یعنی وەکو کەسێکە خوێنەرەم هەستەکەم بەڕاستی ئەم شتێکی زۆر زۆر ئاڵۆزە دواتر خودی ئەو توانایی کۆمپیوتەرەکان بۆ ئەوەی کە هەڵگری ئەم محاسباتە بن شتێکی زۆر قورسە بۆ نمونە تۆ ئەگەر ژیرێکی دەستکردی زۆر زۆر هێوا چکولە بێت بۆ فەرض کە چوار نۆرۆم پێنج نۆرۆم بێ خۆش دەتوانی محاسباتەکەی لەسەر کاغەز دەتوانی بینووسی ئەو کارەکەی ئەنجام بیت بەڵام وە بکاتێک کەیێتە لێوەڵێکی زۆر زۆر گەورە کۆمپیوتەرهای زۆر قەویە ببێت و خودی ئەوەی کە اصلا نازانی مێشک چۆنە یعنی ئەصلا نازانی مێشک چۆن کار دەکات پەیوەندی ئەم نێوانانە چییە و تەواوی لەسەر گومانە یعنی ئەوەی کە شاید بیردۆزێکی تر دە ساڵی ترا بێ پێنج ساڵی ترا بێ لە بناخەوە ڕوانگەمان لەسەر مێشک بگۆڕێ پێم خۆشە بزانم ئەو کەسانی کە ئێستا لەسەر ئەو پرۆژانە کارەکەن تا ئێستا چۆن چوونەتە پێشەوە چەندە ڕەشبینن یا بەداهاتوو یانی گەشتبینن بەداهاتوو ئەو پرۆژە کە شتێک دروستکەین ڕێک وەک هاوشێوەی مێشکی مرۆڤ بێ بەڵێ پرۆژێت ئەووارە زۆر هەن و بە تایبەت لە وڵاتی ئەمریکا زۆر پشتیوانی کرد لەو پرۆژانە یەکێک لەو شانە کاکرێت بۆم پرۆژانە باسی بکەین باسی وشەی مایند ئاپلۆدینگ یا بارکردنی مێشک بە گشتی ئەڵەم پێیان واتە تۆ هەرچی لە مێشکی مرۆڤ هەیە ئەمە بتوانیت بگوازیتەوە بۆ سەر سیستمێکی ژیر و ئەم سیستما وەکو چۆن تۆ درێژە بە ژیانە دێمیش درێژە بە ژیان دە لێرە زۆر پرسیاری هەم زانستی هەم فەلسەفی و ئەندازیاری دێنە گۆڕ بۆ وێنە تۆ بە تەواوەتی تەسەور کە زانیاری ناو مێشکی من تەواو گوازراوەتەوە بۆ ناو لەپتاوەکەم ئایا بەڕاستی ئەو هەر منە ئێستا یعنی ئەو کۆپیەکە لە من دەقاودە زۆر پرسیارەیە بۆ وێنە پرسیارێک ناسنامە یاشناس یاوەی کە خۆت چیت ئایا ئەو هینەی هەیە بەسەرەوەیکە خۆی چییە ئایا دوای ئەوە کە ئەم زانیاریانەمان گواستنەوە ئایا ئەتوانێت ئەو درێژە بە هەمان شێوە بە ژیانی خۆی بدات وەکو من ئەیدەم یا بڵێن بەرەو پێش بچێت یا ئەزموونە نوێەکانی ئەو ئەگەر ئەزموونە نوێەکانی جیابن چون باسیوەمان کرد کە فێربوونە یعنی تۆ فێربوون لە ڕاهێنانە لە ئەزموونی نوێ هەیە ئایا ئەزموونە نوێەکانی ئەو وەکو منن یان نا ئەمە زۆر پرسیار هەن لەم بوارە بەڵام بەگشتی چەند ڕوانگە هەیە یەکێک لە ڕوانگەکانەوەیە کە ئێمە بێن بە تەواوەتی لە مێشک تێبگەین یعنی بزانین مێشک چۆنە پەیوەندی نێوان نۆرۆنەکان چۆنە زانیاریەکان دەقیق ورد چۆن پاشەکەوت دەبن و لەو سیستمەشا هەمان کار بکەینەوە ئەمە ڕوانگەیەکە کە زۆر کێشەی دروست کردووە یەکێک لە کێشەکانی ئەوەیە کە تۆ یەک جار بۆ وێن ئەم زانیاریەت کۆپی کرد ئەوە سەربەخۆ نیە لە من ئەو مستەقل بۆ خۆی ناچێت درێژە بە ژیانی خۆی بدام نیش درێژە بە ژیانی خۆم ئەمە یەکێک لە کێشەکانیەتی واتە سەرهێڵ نیە ئانلاین نیە یەکێک لە کێشەکانی تر کە خۆشت ئاماژت پێکرد بەحسی ئاڵۆزی مێشکە کە هێشتا بە تەواوەتی بۆ ئێمە ڕوون نییە بە تۆ تاکو شتێک بە تەواوەتی ڕوون نەبێت چۆن کۆپیەکەی دروستەکەی بۆیە هەوڵ ئەدەن هەندێک کەسی تر هەوڵ ئەدەن کە لە ڕاستیە بە ڕێبازێکی ترە بچن ئەوەندە ناچن ور نەبنەوە لە ناو مێشکی مرۆڤ کە چیە چی نیە سەیری هەڵسوکەوتی من بکەن بۆ وێنە ئەو کارانەی کە منە کەم ئەو ژیانە مەحسووسەی کە لە دەرەوە لە منا هەیە ئەگەر تۆ تەسەور کە سیستمێکی ژیر ڕۆباتێک ببێت هەمان کار بکات دەقاو دەق هەمان کارمان بۆ ئەوەی نیە چۆن فێر بووین ئەوانە ئەمە ڕوانگەیەکی ترە کە بەم ڕێبازەیە بچن کە
لو ئالۆزیە مهندسیانە دوور کەونەوە کە مێشک بەڕاستی نازانیت. ڕەنگەیەکی تر ئەوەیە کە ئێمە ئەزانین کە مێشک پارچە پارچێ، یعنی لە جیاتەوەی کە بین کۆپیەک لە نۆرۆنەکان لە خانەکانی ناو مێشک هەڵبگرین و ئەمانە دەقاو دەقت دابنینەوە وەزنەکان یا بڵێنە و سینابسانە چۆنە وەزنانیان پاشەکەوت کردوون، دێنەگەڕێن کە ئەم بەشە لە مێشک کە بەرپرسی بیناییە، ئەم بەشە لە مێشک کە بەرپرسی بیناییە ئەتوانین بەشێکی ئاوا هاوشێوە دروستکەین کە ببینە هەرەوە سیستمی کە بینایی ماشین. ئەمە ڕەنگە باشترین متۆد بێت، باشترین شێواز بێت بۆ چوونەکەش بەرەو ئەم سیستمان، چونکە ئێمە لە سازوکاری خودی سیستمەکە تێگەین. ئەو کاتێک کۆپیمان هەڵ نەگرتووە، سیستمێکی داینامیک، سیستمێکی چالاکە خۆی سەرهێڵەوە ئەتوانێت درێژە بە ژیان بدات. بەڵام دیسانەوە لێرە هەمان کێشەی ئاوازیمان هەیە، ئەوە بۆ مانیە نییە کە کلی مێشک ئاوازە بەشێکی ئاواز نییە، بەشێکیشی ئاوازە، زۆریش ئاوازە. من یەکدانە ئامارت پێ بڵام، یعنی گەورەترین تۆڕی نۆرۆنی دەستکرد کە تا ئێستا ڕایانهێناوە بۆ ناسینەوەی وێنە، باشە؟ وەمە بەراورد بکەین لەگەڵ بەشێکی مێشک کە بەرپرسی بینینە، ڤیژوال کۆرتێکس، کۆرتێکسی بینین کە لە ناو مێشکە بەرپرسە لەوەی ئێمە ببینین. ژمارەی نۆرۆنەکان یا ژمارەی ئەو دەمارەخانانەی کە لە تۆڕە نۆرۆنی دەستکردنەکەیان هەیە لە بەراورد بە بەشی کۆرتێکسی مێشک 1 میلیۆنم. ئەمە گەورەترین پرۆژەیە کە تا ئێستا توانیویانە بە شێوەی دەستکرد دروستی بکەن و ڕابێت. و لەم پرۆژەیە چیان کردووە؟ من حاڵی نەبووم چیان کردووە. تەسەوە کە تۆ سیستمێکە دەهەوێت دروست بکەی، ئەم سیستمە دەهەوێت وێنە بناسێتەوە، وێنە پۆلێنبەندی بکە عەکس، وەکو ئێمە چۆن کاتێک ئەبینین و ئاناسینەوە شتەکان لێک جیاکەین. جا هاتوون یعنی سیستمێکی زۆر گەورە دروست بکەن لەسەر سێرڤەرەکانی گوگڵ، ئەم سیستمە ڕاهاتووە بۆی کە هاوڕێیان بزانن کەیتر ئاخری تەکنۆلۆژی لەباری هاردوێر و لەباری سەختامێرا و لەباری سەختەفزارا بەکارهاتووە بۆ ئەوەی کە بزانن ئیتر فێعلەن توانایی مرۆڤ لەوایە، چون گوگڵ پشتیوانی ئەم پرۆژەیە بووە. یعنی ژمارەی ئەو خانانە، ژمارەی ئەو نۆرۆنانەی کە لەناو سیستمە دەستکردەکەیە بەراوردی بکە بە ئەو بەشەی مێشک کە بەرپرسی بینینە، ڤیژوال کۆرتێکس، کۆرتێکسی بینین لە ناو مێشکە، خانەکانی ناو ئەو بەشەی مێشک 1 میلیۆن بەرابەری خانەکانی ناو سیستمە دەستکردەکان هەشت، کە جیاوازیەکی یەکجار زۆر باشە. ئەوە هەموومان نەزانین کەم بەحسە باسێکی کراوەیە، باسێک نییە کە وتووێژە کە بتوانین تەواوی لایەنەکانی خۆ بگرینەوەانە. بۆیە من ئەمەوێت هەندێک لە پرسیارە پراکتیکاڵەکان بەجێ بێڵم بۆ لایڤی داهاتوو، باسی هەندێک لەو ینی لە گرنگی بابەتەکە بە زۆرتر باسی لەسەر کەین. یەکە لەو بوارانەی کە زۆر ئەتوانێت جیهانی ئێمە تەکان با باسی کانشسنسە، باسی ئەوەی کە ئێمە چین، ئاگامەندی چییە. ینی ئێمە چۆن دانێت بابەتێکی زۆر سەنجڕاکێش لە هۆژانە دانێت لە نووسەرەکان نووسی، باسی ئەوە بووکە ئێمە خۆمان لاقت تۆ لێ بکەیتەوە، هەر تۆ لاقت هەر تۆ ئارانە مێنی ئیتر، هەر ئەگەر دڵت لێ بکەنەوە شایە دەدان 90% هەر خۆت بمێنی، بەڵام مێشکت ناتوانی بگۆڕی. مێشکت هەر ڕێک ئەو شوێنەیە کە تۆ پێڵی ئاران، یعنی شوێنێک نییە کە توانی، شوێنێک نییە، نەخۆشتانێک نییە بڵێ مەسەمم چەم چیا چاوت نمێنێت، تۆ هەر خۆت بمێنی، گوێچکەت لێوت، دەستت، قاچت، لاقت، هەموو شوێنەکەت، بەڵام مێشکت ناتوانی بگۆڕی. ئەوە ئەونە ئەزانین کە شتێک لە ناو مێشکە هەیە کە سەرسامین پێی، ئەو شتە نازانین دەقیقی ڕێک چییە، پێناسەکەی چییە، بەڵام ئەم هەوێت لە ڕوانگەی ژیری دەستکردەوە بڕۆین بزانین ئەم کانشسنسە کە ئێمە ئاڵێن ئەشت مرۆڤێکی ئاگامەندی ناگامەند لە دەوروبەری خۆمانە لە ڕوانگەی ژیری دەستکردەوە چۆنە، کەی ئەتوانین؟ چونکە بەڕاستی ئەم شتە لە ناو کۆمەڵگەی ئێمە زۆر بەس لەسەر ئەمسانە نەکراوە، چون تەکنۆلۆژیەکانی وارد نەبووە، بەڵام ترسێکی زۆر زۆر گەورە لەسەر ئەبینی و زانستمەندە گەورانە زۆریان ترسێکی زۆر گەوریان هەیە بۆ ئەوەی کە خراپ کەڵک لەم تەکنۆلۆژیانە بگیرێت، هەنانەت قیاسەکرێت لەگەڵ بۆمبی هەستەیی، لەگەڵ ئەم شتانە. کەی ئەتوانین بڵێن شتێک کانشسنسی هەیە، یعنی ئاگامەندە، واتە ئەتوانین هەڵسوکەوتی لەگەڵا بکەین وەکو شتێک هەیە، وەکو مەسەڵەن ئێمە لەگەڵ بردێکە هیچ هەڵسوکەوتێکمان نییە، هیچ عاتفەیەکمان نییە، هیچ هەستێکمان بۆی نییە، بەڵام لەگەڵ مرۆڤێک کاتێکەڵە بین.
کی و براستی و چاوروانی و که کاتک به من دگل لپتاپ کم بکنم پیوندی او یعنی و اشتهک ببید که اما بگوازی تو باید کرد کانسیسنس اشتهکی زوز و خلا فقط ام همه روانگی او کسانی که لسه جیری دست کرد کارا کن لسه هم بابتا بزنم چون که بانمونه من بس یکیش تریش که لسه را پیم خوش بیکینه و لسه را پیموندی بمیش که هیا درگه اکی یعنی وکو چقوه اکی دولانه و اشتر که وک بومبی استهی اتوانه کاری خرابی پیب کرده لولای شاتوانه بس لسه را وکن که ایما تمن من بود 2000 سال ببینه درو من خوام بوتاره که نوسی بلوش مارد و بس یا او توجینه وانم که کرده و که هر استاز انسپندن لسه را وانه کار کن که تمنی انسان ببین با سر 2000 سال با سر 3000 سال با چی 70 سال جان کن بلام توای یمانه گرید لري ته وب کروانین فلسفی عینی اوانی هه بلام هم هله جروانګی جری د سکر دوب ځانم هم کانشسنس چون پیناسکری و چون چونایت میشه ام ام بابا تاکن یعنی کاتش ما جو کم نه مان زیکه حو د حو خلق ما کا ما بو یا ام من با خیرای و بلام کا روانګی جواز هه لراستیا بو ام مسالات یعنی او کسانی پیشنگ کنی جوری دست کرد باینا هر یک همجر که نزیکه 67 سال ها پیش لطورینگ پرسنای ام سیستمانه براستی اتوانن بیرکنه او الله ازانین که یعنی بیرکنه با معنی که کنشزنس یعنی به اگابن بسر خواهیانه یعنی اگابن بسر خواهیان جنگه دوروبر یعنی او لشتکه و کاتا اگذارد و سرنز راکه شوایه که دوائین سالکانی جیری دست کردی شاکه استعبه زیادتر الان ایمه با قولک بلان منده سیستمی جیر دروس پین و دروسیش منکرو نک سیستمی کنشست نیست اما روانگه و کسانه که زور خوشبین نین با مسئله که بتوانه نوابه روانگه که تریشه که هندک رشبینانه تره و هندک ریششی لوتوانه یعنه که جیری دست کرد تا استعب پیشانی دوا او یکه اما جری دسکت منسته هه و جری من اتش جری من درست کرد ل دروی خومن و اما بتونه دیم سر بخوا ببت و هر وای که با بمب اتم ای شبهانه نو یکه اما تقیتو یعنی پیوان تقینوی جری و اما بتونه ل امراف سر بخوا ببت و این جایی که ما سعی می‌کنیم کنسرسیسیه یعنی ما ترسی که هر هیه بر حال چه ما عجمن بچن نبی احتمالیه وکو اوید اویزان کوی کویای باشور که خود می‌شی بود که تجربانی از دخواستی وان کرد بود که رباته که بکوش دروس نکن بر حالم رباته بکوجا چه کنسرسیسی به چه عجمن به چه عجل نخوی نبی بر حال ترسیه ایتر مبست دوای راست داد رکوا یعنی اگر اما چنو پناسا ورده من لخودی کنشزنس بومروویش نیه یعنی اوائی که من بقولک دستم ببرم آیا به تواواتی کنشزنسم هر ماه وسط لسر پرسیاری فلسفی زوره لسر و آلوزه که بو یعنی هشتار رون نیه بویا هر اوار رک همان شد مبسته که یعنی اگر لگل او مبسته اما لکنشزنسیش نیه تواتوانت مترسی دار بید و روباتی بکوج یا چک سر بخوتن براستی اوان تا سیستمی که برای اینا و بو اینا قیافه بو اینا کسی که خلاف کرده باشه اما هم در قیافت کرده و اوانا ایتر برالای و میدانت کرده و کبره بینی براستی ام خطایه کرده لنا امرو بیشه ببید بلام ام خطایه ممکنه لنا اوانا زیادتر بید و زور مترسی دروس کن و زورش یعنی یا ساورسه حتی لعاستی نتویه گرتوکانی شاید بوی که برگریب کن لامشته ولی بعد خواه باشه گل ولاتا کن که نگرنو و بستی و با خواهان ولی پرستن و معنا باشه که علاجی شه براتیم و تنها سب با نمونه من لجگه که لرهر و ترک بفیم به لحوزانش هنوسی من بس لسر وی که خودی جیری دست کرد هر یعنی ده حتوی زور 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 دور بلکن به هر ایستا ابت هوی اوی بیکربونی که خلقی یعنی گی زور بیکاربون یعنی لسه بازار بازار کارگری جوریه به و نمونه تو اشته یعنی او اوشتانه به خوی او رگولاریتی که اتوی تنظیمی که بازار که تنظیم که وزیری دست کر بیتن نوی و خوی اشته که سیاسی اشته که کامانلاسی یعنی اشته که علازه بود برحال ولی لقونه که اصلا او به دانین به مثلا راکش تو خود دوستی بود من خواست بس دسته رو که بس یه رباطه که بکوش بود به ما بله با کوریای باشور و داستان یا چی بود چون که یکی لو نمونه نبود که
براستی او توجرانی بواری جری دستکر هات ندنگ نامه نوسی با این که دست را گره نمشته دروس مکن دستان یو بطاره چی بو راسته برحال یعنی وقتی که تو یعنی تصور که تو استا یعنی ام چک جیره بکوژکان استا هر آنی الله کاری بشور بیبید یا بلن تنیا پروژه بود بشن فراکه کنم سیستم جیره لسر زاره بلد درانه کنم لسر زور جران اما لهند به قول اپراسیون نظامی باشتریش بود یعنی تو انیت دقیق و مبسته به پیک تاک وای که به قول رشکوجی کاری که خراب بیت او انا بالا زور جریش اما ام سیستم راهن را و به پی او دیتانه که پیدا و رنگ زور جران سر بخول خود یا امراو لو شرکت بریار بدات که ام کار انجام بدات یا نه انجام بدات و اما تو انت مترسی که امریکا مروه نیه لو چرکه اولا یعنی مروه اگر یعنی امکار انجام بده یا نیده الان روانگه و ایمه ترسیه که امجاره چکانه و کوریه باشوریش لو بواره یک اگلو ولاخانه که وای وای شتی که لو که او کتابه سنزاکش اتازه لدائیوکش من خریکی ناخر نزی که بینه و بی رای کورس فایل کسی که زور زنه علی سر باری جیری دست کردوشته توی جنواشی زور بالا جورنال کنی شش چیز رو چاپ کرده بالام باری پسپاری که لسر ولی لسر ده هاتو بیرا کرده شته کی زور سرنت باکس باعث کرد لدانه که تبکن بنای سینگلاریتی بس لسر و که گشته دب هنی که خوی دب هنیت و خوی یعنی تو خانه با خانه قصه تپش وایت اصلا مروف بو زور لمیمون جیاواز به خاطر وی که مروف توانش تک درست کرد جیال لوشته که سروس پیدا و اگه شتک دا پینین که او شتا خواه شتکی تر دا پینید بردوام او سیکل زو بخیرائی دیتا پیشو شاید بگین کناغه که تر هیچ دانیاری یک بزنین نمیند هیچ یعنی نتوانین یمه اصلا بیر کنین لدوای او لینو اصلا دنیای زنست چی بسر دیتو ام بسانه بلان بسی بشکنش یک توانی با کرتیب که بس یوی که توانی چه یرمتی یک بد با چون یرمتی های او شانه که استا بس من کردن للای ویدیه توش بس سرانه که این هنده بسی بشکنش یک که او شتا پراکتیکالانه که شاوروانی کرد لده هی اده هاتو بلا اوی که بشکی زور لکارکانی جانی امی ساده کردوتاو اما اتر تای سامه بدست مهنه او بلان هاوکات که ڕێک هەمان مەسەلەی فەلسەفی زۆر دێرین کە تۆ چەخۆیەکت بەدەستەوێت چۆن بەکارهێنی بۆ ئەم تەکنۆلۆژیە پێشکەوتووەش هەیە بۆ وێنە یەکێک لەو کارانە کە چەند ساڵ پێش توێژینەوەی کراوە ئەوەیە کە تۆ ڕۆباتێک دروست کەی کام ڕۆباتە ئەخلاقی بێت ئەوەی کە ئێستا کات نەماوە پێم وایە ئەوە کە چۆنە و چۆنە و کاراکەن ئەوە کات نییە بەڵام یعنی تۆ ڕۆباتێک دروست کەی کە ئەخلاقی بێت لەسەر ئەوە کارەکەن کە قازیەک دروست دەکەن بجیری دستکرد بید یعنی قاضی بید و مسئله عدالت مسئله جاکرنوی دروست لنا دروست با رگه سیستمی جیری دستکرد لو بارانش اتنانه توی جینوه اکرد که اکرد مروف دوستانه بنو زوری شیرمتی جیانی مروف ده در راستی شوانه تنیا پیوندی با کسانه نیکل لبای جیری دستکرد کار کن کاری که همه لینه کاری که فلسفیه کاری که کمال ناسیه کاری که عبوریه یعنی ایش تک نیه که مثلا تنیا او کسی که کاری جیری دست کرده که تنیا اتوانه دو بیردوزه جراب که تو یا ایده که زهنی خوایتی جبه جب که بلام نتوانه کنسکونس کنی اوی که کمالگا چی لده کرد اوی که دواتر اصلا چی بسر خلکینه تو مانا زور نتوانه بیر لوانه که اتوانه کاری کسی که لسر او بواره کاری کرو او بابت اخلاق نمونه کی جو باج باگتوانی به سادگی هپاسی که اگر ایج لایو که من تاوو با حافظی کنده که چوکرا به یک خلق ما والله پیم وای خواه حافظی کن باشتر بید چون که اوه کرد به دریجی لکاته کترا باز بکرد سپاس با فرصتا هیوادارم باسکان زور علاز نمان کرده بید و سپاس با آماده بونی او خورانه که لگل من بونو اوانه دواتره ویدیو بید سپاس با توش با من هیچ دست خاصی کم لو کسانی که بشتر بون لایوکا فقط اگه کد ما به که کامرانی خوشویست با گوری فوتی کربو به خطری و لایوکا نبو دواره اتوانین چاوروان بین که کامران بگره تو سی خلک مام سی چرک مام ما واره باشه
اچھا چونکہ اولین لائیو شمان یعنی بس یوم کر کے کا کامران انشاء اللہ اگر تو لائیو کان بر دوام بے تو لہ لے شو سر خوشی لیکن ہر وا سر خوشی کین کہ لا کا جانا برزگری کا جانا برزگریش پھر او معنا باو کی فوتی کر کے یہ کہ لو کسانہ بو کا پاپشتی و سپانسری کی شمار یہ کی گو گوائش